خوا لێت خۆش بێ یاڕەبی خوا عەفوت کات. کورە کاکە ئەلێ کەی وەختی ئەوەیە تۆ باسی بیدعە ئەکەیت و باسی شیرک ئەکەیت تەوحید ئەکەی کورە کاکە ئەلێ کەی وەختی ئەوەیە تۆ باسی بیدعە ئەکەیت و باسی شیرک ئەکەیت تەوحید ئەکەی ئەی باسی چی بکەین مۆسیقا لێدە لە تەلەفیزۆنەکان حەڵاڵی کە ژن و پیاو تێکەڵ کە با حەڵاڵ بێت بەس خەڵک خڕ بکەین نەخێر بەکاری ناشەرعی دینی خوا سەرناکەوێت وەعدی خوایە ان تنصروا اللە ینصرکم ئەگەر دینی خوا سەربخەن ئەو کاتە خودا سەرتان ئەخا نەک بەکاری ناشەرعی بۆیە پێغەمبەران سەلامی خوایان لەسەر بێت بەو شێوەیە واذکروا اذ جعلکم خلفاء من بعد قوم نوح وزادکم فی الخلق بسطە فاذکروا آلاء اللە بیخەنەوە فکر خۆتان ئەو نیعمەتانەی خوای گەورە میهرەبان کە دای پێتان عیبادەتی خوایە بە تاک و تەنها لعلکم تفلحون بۆ ئەوەی ڕزگارتان بێ لە دنیا و لە قیامەت بەو شێوەیە بانگەوازیانی ئەکرد فاتقوا الله وأطيعون واتقوا الذي أمدكم بما تعلمون امدکم بانعام وبنین وجنات وعیون وە هەروەها ئەیخستە فکریان پێیان ئێوت ئەی قەومەکەم ئەگەر ئێوە چاک بن ئەگەر واز لە عیبادەتی بت بێنن ئەگەر شوکری خوا بکەن عیبادەتی خوا بکەن بە تاک و تەنها ئەجر و پاداشتێکی زۆر گەورەتان هەیە لە ڕۆژی قیامەتە لەلای خوای گەورە و میهرەبان بەڵام بە شەرتێک واز لە عیبادەتی بتەکان بێنن. لەوانەیە هەندێک کەس بڵێ مامۆستا هەر باسی تەوحید ئەکا، ئێ قسەی ئیبراهیم هەمووی تەوحیدە، دەبڕۆ قسەی ئیبراهیم بخوێنەوە لە سوڕەتی بەقەرەوە هەتا لە سوڕەتی ناس دەرەچی، ئیبراهیم سەلامی خوای لەسەر بێ بۆیە بووە خەلیلی خوا هەر باس یەکخواپەرستی ئەکرد.